پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای BGT داما فامیلی فان پێشکەش دەکرێت. سڵاوتان لەبێ خۆشەویستان بە هیوام زۆر زۆر باش بن لە پرۆگرامی خۆم و خۆت ئەم جارەش گەڕینەوە لاتان بۆ ئەم جار لە پرۆگرامی خۆم و خۆت لە فامیلی فەنی هەولێری پایتەخت هەولێری خۆشەویست پرۆگرامەکە ئەنجام دەین لەگەڵ خانمە گۆرانیبێژ هۆنیا و لە هەمان کاتدا باوەش کە ئیتر ناسراوە بە جاگوار بە هیوام پەلامارم نەدا لەو پرۆگرامەی چونکە بەڕاستی خەتەر بووە اینجا ئەمڕۆ پرۆگرامێک دەکەین وەکو خێزانی لەگەڵ هۆنیا و باوەش چەند بڕگەیەکی تایبەتمان داناوە سوپاس بۆ فامیلی فەن خۆتان زان فامیلی فەن بەڕاستی شوێنێکی زۆر زۆر تایبەتە خێزانێ و دەتوان لێرە منداڵەکانتان بێنێرە سەرجەم یاریەکان زۆر زۆر safety ن guarantee نە و تاوەکو ئێستا کە ماوەی چەند ساڵە دامەزراوە هیچ کێشەیەک لێرە ڕووی نەداوە تەنانەت دەتوانم بڵێم کە کەسێک پەنجەیەکیشی بە خوێندا نهاتوو ئەوەندە یاریەکان safety نە و هیوادارم ئێوەش خۆتان بێنێرە تاقیکەنەوە و پرۆگرامی ئەم جارەشمان لەگەڵ هۆنیا و باوەش لە فامیلی فەن ئەنجام بدەین و بینەر بن شتی زۆر زۆر تایبەتم بۆ ئامادە کردوون و دەچینە لای باوەش و هۆنیا. وەی سلام علیکم چۆنی ئەحواڵت باشی باوەش زۆر زۆر سپاس مەمنون باشی ئەحواڵ چیتان کرد وەڵی ئەمە زۆر گۆزم لێم نەدا لێیدا کورە بابە وزانین چییە ئەوە هەر پێی دەڵێن هۆنیای عەدەد قەناس ئەی بژین ئەدی تەندروستتان چۆنە؟ وەڵی ئەمە باشی نەگە تو باش زۆر سپاس زۆر سپاسی تۆ هەموو لایەک باش دەبن هەنیاخان چۆنی؟ زۆر باشم تۆ باشی زۆر سپاس لەگەڵ جاگوارە چۆنی؟ ئای بمنی الحمدلله تۆ تۆ نازانم نازناوێکی جوانت بۆ باوەش دۆزی و تدی تر لە جاگوارە چێ سامی هەیە ئیتر ئەم نازناوە بەرۆکی باوەشی گرت. پەرەیشن پەرەیسەن تێک لێک پەرەیشن تێشم لێک چوو ئەرە وەڵایدی بەناوم بە دوو کەت و جاگوار جاگوار ئێسانەکە پێت خۆشە خەڵک پێت دەڵێن جاگوار؟ بەخوای ئەزانی چیە خۆی ئەگەر ئینسان بە بە ئوسلوبێکی جوان بیڵێ جاگوار هیچ مشکلم نییە بەخوای یان لە comment ی لۆم هاتیە جاگوار چوومە repost یشم کرد هیچ مشکلم نییە بەس کە تو دێی دادەنیشی خۆت هەزەلی دەکەی هەزەلیۆک على اساس هەزەلیەت و قسەکی ناشرین دەنووسی خۆش نییە یعنی تو حساب لەوە داچوون کە حساب لەوە بابا طبعا بۆ هەستی من ڕاستە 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 هەندێک شتەیە جوان نییە طبعا دەزانین چیە normal ە هەمومان یعنی دەبینی مەسەلەن ئەڵێ فڵانە کەس یانی بە فڵانە شت دەچێ تێدەگەی لەوانەیە بۆ منە مەسەلەن تۆ تەبیعەتی شتێکی ترت هەبێ مەسەلەن من هەموو کات دەڵێم من کەسێکی بە وەفام باشە وەفاش لە سەگەوە هاتووە تێگەی یانی شتێکی زۆر زۆر ئاسایە قەیچێکە کاکە ئەومان زیندەوەری لەو پێمان ئەو ئاژەڵێک کە ئێمەش باسی دەکەین و مەسەن بۆ نمەڵی جاگوار گەرازان بڕۆنە بەردەمی بزان مەتوان یەکسانێ بۆسن لە بەردەمیە ئەی لە بەردەمی جاگوارە بڕێک درم ناسکە هەندێک ئەیان وت ئەیان وت بابە جاگواری چی بە پلاستیکیش لە جاگوار ناچێت بەخوای لەوانێ لەسەر و شکل ئا لە جاگوار نێتم بەس با بێتە بەرامبەرم دوو قسە لەگە دەکەم کورە بەس نییە و جاگوارە هەنێ ئینسانمان هەیە با نەڵێم چیە خوارواتی لێ بێنە چییە باشە پێت ناخۆش نەبوو کە هۆنیا لە پرۆگرامەکەی من ینی وتی لە جاگوارە چیە؟ ئەزانی چیە خۆی هەندێک تەبیعاتم هەیە لە جاگوار دەچێت ئەگەنا تەبیعاتی ناویچە زۆر ئەوم بەسەریەوە ئەنی حەزم لێ نییە هیچ کەسە جگە لی نێزیک بیت ئەو تەبیعاتە لە جاگواری هەیە ئەنی ئەو چەند جارێک باسی ئەو غیرەکردنەکی توندیش ئەو شتەی هەیە ئیدی جاگواریش ئەو شتەی تێدایە بەس ینی لە تەبیعاتی عام ینی وەکو گورگ. زیاتر لە ئینسانەوە نێزیکە، تەبیعاتی گورگ لە ئینسانەوە نێزیکە، یەکجار هاوسەرگیری دەکا، وەکو ئافرەتەکانیان ینی مێی گورگ یەکجار زەواز دەکات لەگەڵ نێری نێری کە نامینێ. ژیان باوەش پسپۆر لە بواری حیوانات هاوسەرگیری حیوانات و ئاژەڵان. ینی ئەو شتانیان زۆر جوانە، ینی پێشمان خۆش پێمان ناخۆشم، ینی مرۆڤ لە قەڵەڕە شۆفێر بۆ ناشتن مرۆڤ ناژین، ینی ئەوە شتەکە ئێمە لە سەرچاوەی چیکەوە شتەکانمان وەرگرتی و شتەکان لەوەتی بووی بە جاگوار چووی ئەم معلوماتە؟ ناوەڵار پێشتریش ئەرەوەڵاوی بەرنامەشمان نەبوو لە ئەوەی زوو زوو بەسەراتی حیوانات و شوێ ئەم زیاتر تەداخلم دەکرد. هەر خۆشت باشە، حەزم لێ زۆر حیوانات. ئاژەڵ دۆستشی؟ زۆر. حەز لە چ ئاژەڵێکە؟ ئێستا زۆر زیاتر بەلای تەیرەوە ڕۆیشتوم. کو دەبێ جاگوار حەزی لە تەیر بێ؟ حەزەکانی جاگوار زۆر ناسکە. وەڵا تەیری دەبینی دەیخوا، ئەم جارە دەیخەمەراتەوە بەس درم نایە بیکوژم. ناسکە زۆر. سڵاو لە دەوت. ئەی بە قوربانی تۆ. باشە ئێستا بزانم نیشانەکان، نیشانەی تۆ چەندە ڕاستە؟ ئیهۆنیای بە هەمان شێوە؟ وەڵا لەم باشترە. فەرموو. با دووبارە تاقیکەینەوە. ئەی ئەوە جاگوارێکی چاو پیسە. وەڵی بە تەمامە. خۆم دەچم، خۆم دەچم. دەوەرە بە قوربانی ڕوحت مەدی لێرە ئیش دەکەی لۆ بە من نارەی. بە قورئان. با جارە سەرکەم زام چوورچێکمە. جارە خۆ لێت نەداوە. کا ئەوەنیا مەجالەشی دەبرێ، مەجالەشی دەبرێ. توخوا ئەگەر لێمدا تەرێقم مەکەوە ئەگەر لێم نەدا. تەواو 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 خەمن نەبێ. وەرە هاتین بە بەردەکی دوو چێشکەم. ئەمە دەڵێ تیرێک و دوو نیشان. بام دوزان بۆ تەواو کە هەموو بۆ بخەم. ئەوە چی بوو؟ یەک دانە. بەس سێ زەلامان هیچمان نەکرد. دەبێ شتێکیش دابنێین. کاکە پارەی دارێنی بڕۆینەوە. نا نا هەموو عایدی خۆمە وەرە. وەڵا یاڵڵا با بڕۆین. فامیلی خۆمانە. باشە. وتم با ئەمڕۆ پرۆگرامی ئەم جارەمان لە فامیلی فەم بێ. هەندێک یاریشتیش تاقیکەینەوە. ژنی عالمێ داوای زێڕی ڕۆبانی کوڕم بێن مێرە. ڕاوەڕا ژنی عالمێ داوای زێڕی دەکات، داوای خانی دەکات، داوای سیاری دەکات. ئەوە دەبدەوە و شعر بەنات و ئەو یاریانە کوڕە بزانە خە جاگوارێکی چەند بە شانسین. ئەخر سەیرکەت حەزەکانیشی حەزەکانیشی ینی بێمەسروفە، بێمەسروف. مەسروفم کەمە. یعنی بەخوا لەوانەیە لەوانەیە مەسروف یەک ساڵی ئەوەی لەسەر حەزەکانی ئەگەر $100 بێ بۆ یەک ساڵ. کەمتر کەمترە 75 لەسەر خۆمە. بەسەتی بۆ من. نییە. باشە بچین تاقیکەینەوە؟ یەڵا. خۆت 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 با بچین. یەڵا وەرە وەرە. کورە جاگوار کورە حیامان دەچێت جاگوار. زایت زەکەم ئەمن لە دیاری چەپرەی لێ دەم. نا خۆ ئێوە ژن. وەڵا ئەمەش سوار دەبین چی چەپرەی لێ لۆ من عەیبی لۆ تو عەیب نییە عەیب. نۆرماڵە نۆرماڵە. لە پیاوم دەقەومێ. یعنی سلام علیکم. لۆ من عەیبە بی لۆ تو عەیب نییە؟ نا نا برا سلام علیکم. ئەوڵا مەش دەمانێت سوار بین. ها؟ تۆ منداڵ نییە خۆ؟ نا نا مەش منداڵی. ئەوانە هەموو منداڵی منن. منداڵی منن ئەوانە. جانم. وەرە وەرە. عافیە. بەڵێ خۆشەویستان. سارەترین هونەرمەند. بەڵێ. وەرە سەرکە وەرە وەرە. یا الله یا الله. وەرە وەرە وەرە. با جواب با نا نا من ئەسپەکەی بۆ ئەگرم. ئەسپەکەی ئەسپەکەی بۆ ئەگرم من. دەست خۆش. نەکو ها حالەتەکە ئەسپەکە جووتێ باوێ شتێ بەری بێتەوە. پلاستیکە. ئۆ نەمزانی و پلاستیکە. وەرە کاکە دابەزینەیە. برا دابەزینەیە کاکە مە دێنە خوارێ. اینجا باوەش. جان. پرسیارێک تخوا زۆر ڕاستگۆ بن لەگەڵم باشە؟ ئەزانم هەر بە ڕاستگۆیش جواب بدەنەوە. چ شتێکی هۆنیا هەیە لە سفرەوە تا ئێستا تۆ هیچ حەزی پێ ناکەی؟ وەڵا بەس خەوەکەیتی لە زۆر جێ باسم کردیە. یعنی بۆ چۆن ئەزانی چیە؟ یعنی زۆر دەخەوێ، یعنی خەوتنی ئەو بۆتە شتێک بێمەوە جارێ وشی لە خێوێ هەر دەستی خۆیە کەس چ کەس قسەی لەگە نەکا. خۆ لە خۆشی لێ دوکانە وجودی. لە ماڵی بابی شێروا بوو؟ ئەرە وەڵا. کاڵستم لە خۆ نابێ کەس قسەم لەگەڵ هەتا کا چەند؟ چونکە عەسەبیە بم. هەتا 5 دقە 10 دقەشی دێتەوە تایمی خۆی بڕێک خەوەکە خەوەکە بەری دەدات. ئەی کە ئەخەوێ قسەی لەگەڵ دەکەی؟ بۆ ئینسان چۆن ینی کاتی خەوێ؟ مەسەن کە دەنێەوە دەنێەوە پێش پێش خەو یان ئا، ئەوەی پێش. تێ لە کاتی خەو. لە کاتی خەو. لە کاتی خەوانە خەوتووە. من تێکەوت. زانە زانە تێکەوت. ئەوە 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 تێگەیشت. من تێکەوت. ئێستا ئێستا مەسەلەن هەندێک هەندێک ئافرەت هەیە باشە تا خەوی لێ ئەکەوێ هەندێک قسە مێردەکە دەکا؟ بەس قسەی لەگەڵ دەکا قسەی لەگەڵ دەکا قسەی لەگەڵ ئەوە ژوە. مەقسەدم ئەنگۆ ئەو گفتوگۆیانتان هەیە؟ ئا هەیتی. شێوێ هەتا جارێ بزانم کە خەریکە ئاخەوێ پێم غەدرە. پێی غەدرە ناوێم. ئەبێ هەستێ بێ من پێش ئەو بخەوم. ئەبێ بە باشە. دیاریەوە دانیشم گوێ لێ ڕابگرم. کامەتان زیاتر نازی یەکتر هەڵدەگرن؟ وەڵای مشتەرەکە لە هەردووکمان و گوێیەکەین. زیاتر زیاتر. خۆ تو دەتانە- نازت بۆ چییە؟ وەڵای دێ. ڕیشت یەک باوەشە. وەرە بابە بە ڕیش نییە ناخۆ. بە ئیشە؟ نا نا ئەوە ئەزانی چییە؟ ناز هەڵگرتن لە هەردوو تەرەفەی دەبی. ئێ باشە تەواو تەواو بەڵام ناز و مەکر و ئەوە هیچ ناز و مەکر زیاتر ئەو دیکە بەزانی ئەو نازم هەڵدەگری فەرقی هەیە لەگەرەوەی ئەم ناز ناکەم. ها بەزانی ئەو زیاتر دێ من خۆشەویستی. لە پێش دایک و باوکی نازی بەسەراکەی؟ نا لەناو عایلە زۆر شتە نییە زیاتر. باش. نا عایلە هەر جارە زۆر زۆر عەشایری. ئاخر جار کەی بەیەکەوە شەڕتان کردووە؟ کەم شەڕ دەکەین. شەڕکردنیشمان زانی چێ 5 دقەیە شەڕکردنی ئەوە نییە دەست بخەینە یەخەیەک و چەند مناقەشەشی میراتی بەش ناکەن. چەند مناقەشەشی بەسیتە دەکرێ و سێ مناقەشە دادەنیشین. یعنی مناقەشەکەش لەسەری نابتە دەمەقاڵیەکی ناخۆش و ئەوانە. تەواو لە ئاخیرەکەی نقطەی دادن کە نقطە باشە. داندرا کە بە شەڕ دێن باشە ئینشاڵڵا قەت بە شەڕ نایەن بەڵام کە بە شەڕ هاتن چییە کامەتان یەکتر ئاش دەکەنەوە؟ زیاتر ئەو. ئەو تو ئاش دەکاتەوە. زیاتر ئەو. جاگوارێکی مەغرورە. هەمیشە جارویا دەچم کاتێک ئەمن غەڵەت بم یان ئەوش غەڵەت بی هەر دەستمەکەنی جارویا دەرم. چۆن ئاشتی دەکەی؟ بە چی ئاشتی دەکەیەوە؟ وەڵای کەلیمەکەم دەرم ئەگەر غەڵەت بم غەڵەت نەبم ئەمن داوای لێبوردن دەکەم ئیدی ئەو هادەیە دەبتەوە سەبر سەبرە. قسەی خۆشەکەم دوو نقطە ساڵەتێک. زەعفی تۆ چییە؟ سیسرکە. سیسرکە. باش. باشی چه پێم بڵێم؟ نا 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 ئەوە نیاوە چییە؟ بە خۆتی خۆت کەشم کردن و ئیمن بازەکەی خۆ پرسیاری لە من دەکرد. سلام عەلەیکم. عەلێنا عەلەیکم سلام. سەید، ورحمەتوڵڵا ئێستا وبەرەکاتوه. ئێستا ئێستا ئەو پرسیارێک کە لێم کرد ڕووبەڕووی تۆش دەبێتەوە. گیان. لەبەرەوەی ئێوە ژن و مێردن. کەواتە تۆش پێم بڵێ یعنی نقطە زەعفی تۆ چییە؟ ئەگەر وەکو حەشارات بی جاڵجاڵۆکە. خڕم بەس سەری کوو دەبێت کوڕم من جاڵجاڵۆکە خۆم. جاڵجاڵۆکە زۆر ئەحساسیان نازانم ئەو هەشپەیی کە ئەو زۆر ناشی. جاگوار کوو دەبێت لە جاڵجاڵۆکەی بترسێ؟ وەرە کاکە ئەم جاگواری ئینسانم خۆ جاگواری ئەوەی نیمە دەست فیل لە چاکە مشکە بڕۆ. ترسێ. ها؟ فیل لە مشکە ترسێ. ئەوە شێ. ئەخە چونکە پێی یەکێک ناوێرێ. خوێنێ. مەوزوعەکە ئەوەیە نا کە وەڵا لەوەی ترسێ بسە ناکونە لوتی. بیخنچێنێ. ئەوەیە. وەرە جا مشکلەکە شێریش لە ژین دەترسێ. على ئەساس شێر. دەی من نەڕا. شێرەکەی پرۆگرام. ئەم سۆرم، ئەم سۆرم، لێ دەسپێست. جاگوارە چەند ڕۆمانسیە؟ ماف سۆران بەم لیوە گرتیە. لە من مەدە لەوی بدە لەوی. باردووکتان؟ باشە کاکە. هۆنیا، هۆنیا، هۆنیا لاکەوە. هۆنیا لاکەوە. ئەمەر خۆم لە پشۆنیای دەنێم. خۆشە؟ ئەها، ئەها، عیشێ لە کوێی؟ عیشێ لە کوێی؟ عیشێ لە کوێی؟ مافی تاکە کەسی. ئەها، وەرە بە بەگ و بە پێش لێم دەدەن. وەی برا، وەی برا، وەی برا، ڕۆ پشت سەرم. وەی برا، کاکەم منداڵم، ئێنگۆ منداڵتان نییە. تەواو بوو. ئەرێ وەڵا کوژا. ڕسیدمان نەما، ڕسیدمان نەما. چێ؟ چێ زۆر زۆر ڕۆمانسی ترە؟ نیشاندەی دیارە ونیە؟ پرسیارە ڕووبەڕووتان کراوەتەوە، جواب دەنەوە. زۆر جێنتڵمانە. جێنتڵمانە. باش. گەورەترین دیاری، یان دیارێکی زەخم بوو بێ کامەتان بۆ کامەتان کڕیوە؟ وەڵای دیاری زەخمان بۆ یەکترێ ناوە. مەسەلەن ڕۆژی لەدایکبوونی بوو زێڕم بۆ هێنا، بە زانی ئەو بەخۆی حەزی لە زێڕ نییە. تێگەشت. باشە چ قسەیەکی خەڵک زۆر کاریگەری هەیە لەسەر تۆیە؟ مەسەن پێی زۆر پێیت بێتاقەت دەبی، حەزی پێ ناکەی، حەز ناکەی دووبارە بکرێتەوە؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ زۆر ئاگام لە قسەیان نییە، چونکە بەلامەوە گرنگ نییە. okay. ئاگام هیچ لە comment و قسە و ئەو شتانە نییە، هیچ ئیهتیمامێکی پێ نایە، چونکە ئەگەر بیشی بینم من بە قسە ناخۆشەکانی ئەوان ناڕوخێم، ئەسڵەن زیاتر خۆمی پێ گەوراکەم، زیاتر خۆمی پێ بەرزەکەمەوە، یعنی هیچ بە خەیاڵمان نایەت لە ئەو لایەنەوە. باشە باوەش ئەگەر ئەگەر پیاوێک بێ ڕسم لەگەڵ هۆنیای بگرێ غیرە ناکەی؟ نا شاساییە کەسێک بێ ڕەقەمەکە لە ناو social media ی خەڵک دەیناسی، خەڵک خۆشی بێ ڕسمی لەگە بگری، شتێکی ئاساییە. تۆش بە هەمان شێوە ئەگەر ئافرەتێک ئەگەر ئافرەتێک ڕسمی لەگەڵ بگرێ؟ بەتەئکید. باش ئەگەر comment ی ئافرەتێکی بۆ بێ بڵێ وەی باوەش بوون دەقۆزی. وەڵا خۆم یەکسەر کە بۆم نییە پێڵم. یعنی بەلات شتێکی بۆ تاتۆ بەقۆربان. یعنی بەڕقەوت هەر پێی دەردەکەی. ڕقێکی بەقوربانی لە دەوری گەڵ. باشە قەت هەبوو بە باوەش بە قسەیەکی خەڵکی بێتاقەت بوو بێ دەست کرد بێت بە گریان؟ نا. شتی وا هەبوو؟ ئەزانی چییە؟ comment ی خەڵک دەخوێنمەوە ئەویش لە باشەکانی دەگەڕم. شتەکە ڕەخنەکی جوانە دەیگری لەوەیە کە ئەو شتەی چاک بکەم. بەس کات و comment ێکی ناشرین دەنووسیار بەس بەڕی دەکەم دەڕۆمە سەرێ. comment ی ناشرینی دروست نەکرێت تا comment ناشرینش بۆ بخوێنی. باش لە ڕۆژێکە چەند کەسی block دەکەن؟ وەڵام مدەیەک زۆر بەس ئێستانەکە هیچ بەخەمانە نایە. block یان ناکەن؟ نا ئێستا نا. با لە چ حاڵەتەکە مەسەلەن بەرامبەرەکەت قسەیە بکە comment ێک بنووسە block ی دەکەی؟ لە سناپی زیاتر لۆ نمونە لە سناپی یەکسەر دەبینی ها لە بنەوە لە comment ەکان دیارە یا وای ئەوەی لۆ ئەوە نەیچێ جنێو بە عایلە جنێو بە عایلەی دا ئەو شانە ئەیدێ پێشەوەی بەس یعنی پێشەوەی block ی کەم ڕەحمەتە چی لۆ دەنێرمەوە جا جوابی دەدەیەوە؟ ڕەحمەتە چی لۆ دەنێرم. مستەڵە ڕەحمە لە داک و باوک بۆ جنێوی کە دات. باشە طبعا من لەگەڵ ئەوەی نیم کە جوابی خەڵ جوابی جوابی خراپە بە خراپە بدرێتەوە، بەلاتەوە مەسەلەن ئەوە نەبوو block ی نەک یعنی جوابی نەدەیەوە، ئەگەرنا block ی بکەی خواحافیز خواحافیز، چونکە ئەگەر تۆش وەکو ئەو بکەی کەواتە نابێ بەس بەخوای ئاخەزانی چیە تو لە یەکیان جواب نادەیەوە، دووی جواب نادەیەوە، سێی جواب نادەیەوە، کە دەبیم دەچمە ناو نامەکەی لانێ شەش زوونی لە سێیەک ناردێ، یەک ڕەحمەتی لۆ دەنێرم خواحافیز بڵۆکە جێ. باشە بۆنیا ئەم مقەسەی تاقی دەکەیەوە؟ یاڵا بۆنە بەس ئەبێ تۆش بێ. ئەبێ بێ. من منداڵم هەیە. بە قورعان شیری خۆمانی دەدەینێ بۆیە ناتوانم بێم. دەچی؟ وا ناوێری؟ نە بەخوا. ناوەڵا ناوێرم خۆ درۆی ناکەم. وەرە بە زۆر. چی بە زۆر؟ وەرە. بەخوای دێی لێکەرەوە تازە. بەڕاستە؟ وەرە. یعنی من هەر لە مەقەس دەخۆشی دەترسێم کە دەیبینم لە ماڵەوە. دەتوانی بچی؟ ئەم مشکلم نییە، سواریش بوویمە زۆر. پێشتر سوار بووی؟ پێشتر تاقی کردۆتەوە؟ ئەمن لە سۆران لە پارکی گوڵان سوار بوومە، لێرە سوار بوومە. بەس کە مەوزوعانەم تاقی کردۆتەوە، شتی لەو بابەتەش نزیک ئەوەم تاقی کردۆتەوە، بەس بزەبت مەقەزنە. بەس کەواتە ئێستا کێشەت نییە کە تاقیکەیەوە. فەرموو. بەڵێ خۆشەویستان، وا دیارە جاگوار زیاد لە حەد بەغیرەتە. فەرموو. وەسیەتێک شتێک. بەخوای ئینشاڵڵا کورد بە پێش دەکەوێت. کاک سۆران زۆر زۆر سپاس بۆ بەرنامە جوانەکانت. زۆر زۆر خۆشحاڵ بووین. دەستی ئەو کامێرەمانە ئازیزانەش خۆش بێت. اینجا با بچن سەرکەون لەبەرەوەی یاریەکان زۆر زۆر safety نە. باشە بژی کورد. بۆ گیان ئەڵڵا لە جاگوار. وەڵای مام سۆرای هات بای زۆر فێنکە. بڕۆ زەوەکەی زۆر فێنکە. ئێستا دەتبینم. وەرە وەرە. بە قورعان بێدەنگ بۆ سامت بۆ جاگوار. تەبعەن فامیلی فان یەکێکە لەو شاری یاریانەی کە بەڕاستی زۆر زۆر تایبەتە، یاری زۆر زۆر بەخۆت تێدایە کە لە وڵاتانی ترێ، هاوشێوەی وڵاتانی تر. بەسە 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 کاکە مرد بەسە تەواو مرد مرد. والله حەیف لە دەستە خۆتە. وەرە نا نا والله خۆش بوو؟ وەرە هەر زۆر. سڵاو ئەلەو جاگوارە زەلامێکی نازدارە. ئەی بژین. با بچین ئێرە. ئەوە خۆشە. باوەش چ شتێکی خۆت هەیە کە بەدڵت نییە؟ غرورم کەمە. ها؟ غرورم. ئا مەغروری تێگەیشتم. بەڵام نازام خۆم وەکو شخصی خۆم هەستی پێ ناکەم یان مەسەڵەن ئەزانی چیە لە بۆ کەسی نێزیکی خۆم وانی بەس کەسەکی نەناسم بە تەنیشم دادێ قسەکی دەکا شتەکی دەکا ئەو غروریەتم نیشان ئەوەی نیشانی دەدەم کە حساب ئەوە چی لۆ ناکەم. تێگەیشت. ئا ئەو شتەم چ شتێکی خۆت هەیە کە هیچ حەزی پێ ناکەی؟ زۆر دڵپاکم. دڵپاکی. ئانێ باجی ئەو دڵپاکەشت داوە؟ بەتەئکید. تێگەیشت. نازانم هاوڕێت کەمە یا خۆت خۆت حەز بە هاوڕێتی ناکەی؟ هاوڕێم زۆر بوو بەڵام ئیتر کاتیش هاوڕێکانت بۆ دەرەخا و ئێستا ئەوپەڕی دوو برادەرم هەبێ گینا برادەری یەکەمم باوەشە. ئێستا دەچین سیباقەکەی تاقی دەکەینەوە بزانین ساقیت باشە؟ جارەکەی ئا بیری چۆتەوە. ئیجازەت هەیە؟ نا. بیکە؟ ساقیش دەکەی؟ نا. اینجا خۆشەویستان بڕگەیەکمان هەیە چاوی خۆیان قەپات دەکەن هۆنیا و باوەش بەس بە پەنجە پرسیارانی دەکەم بەس بە پەنجە بەبێ قسە وەڵام دەدەنەوە. حازرن؟ پرسیار لێ دەکەم پرسیارتان لێ دەکەم باشە واقعەکە چییە ڕاستەکە چی ئەوها جواب دەنەوە مەڵێ ئەمەش خێزانمە خۆشم دەوێ و نازانم چی نە بەس بە پەنجە دواتر لە پرۆگرام خۆتان ببینەوە وەکو خەڵک باشە ئەو بڕگەیە چاوتان بەستن طبعا خۆشەویستان بەرەمەکان و مەوادەکانی کۆمپانیا بیژیشمان پێیە شەربەتی natural ئایسکۆ فنلاندێسا ئایسکۆ فنلاندێسا سیلایت دامان ناوە ئیتر لە دوای ئەو بڕگەیە تر دەیخۆینەوە بۆی ئیسراحەتش بکەین لەبەرەی زۆر زۆر گەرمە لە جدی. ماشەڵڵا ماشەڵڵا پیاوێکی زۆر زۆر ڕۆمانسیە یارمەتی دەدا لەچکی بۆ دەبەستێ. سەر پیشم شوان بەس قەینە نۆرماڵە کورە هۆنیا هەر جوانە بیشێوێنی نەیشێوێنی هەر جوانە. ئەی ماشەڵڵا ماشەڵڵا تخوا ماشەڵڵای لەبیر مەکەن. ئێ هیچ نابینن؟ زۆرۆچن؟ باشە ئێستا سۆران لە چەند دەرە؟ وەڵی تازە حەسەب direction ی من دیکە دانیشمە لێرەی. تەواوە؟ تەواوە تەواوە. ئێ حازرن؟ حازرن. کێ بەناوبانگترە؟ کێ جوانترە؟ نابێ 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 کێ جوانترە؟ باش کێ هەواداری زیاترە؟ دەبێت جواب دەنەوە کێ هەواداری زیاترە؟ سێ دوو یەک. باش کێ پارەی زیاترە؟ نا بەس ئەوەی مەکەن مەڵەن هەردووکمان وانە نەفەرێک جواب دات بە تەنیا بەس کێ پارەی زیاترە؟ هۆنیا کێ پارەی زیاترە؟ بەیەکەوە جواب دەنەوە. کێ زۆر خۆرترە؟ جاگوار. کێ ناشیرنترە؟ کێ ناشرینترە؟ جوابم دەوێ. سێ دوو یەک کێ ناشرینترە؟ هۆنیا جواب دەوە. ئێتە کەزمان. نا نا جواب دەنەوە. کێ سێ دوو یەک کێ ناشرینترە؟ باش. کێ بە وەفاترە؟ ئەیها. کێ بە وەفاترە؟ جواب بەس بە ئیشارە. کێ ڕەزیلترە؟ کێ followers ی زیاترە؟ کێ مەغرورترە؟ باشە. خەسووی کێ جوانترە؟ جوابی خۆم داوە جوابی خۆم داوە. خەسووی کێ جوانترە؟ باوەشە مونەرە. ئۆنیا باوی چ بکەین؟ ئەوە چیە؟ ئەوە پێوێ؟ کامەتان هەواداری کچتان زیاترە؟ بەخوا تۆ بینی. نا بەخوای. نا والله. نا بە کەرامەتم بینی. کێ ترسنۆکترە؟ کێ شەڕانی ترە؟ یعنی چی ترسنۆک و شەڕانی؟ کێ شیرینترە؟ باش. کێ ڕۆمانسی ترە؟ دەسلو لێرەیە. ها؟ من نەبووم. نەو نەبوو نا. جاگوار بوو. کامەتان خەسووی زیاتر خۆشتر دەوێت؟ وەڵای ئەویان ناتوانم برێم بە هەردووکمان. هەردووکمان و جێکی یانی. هەردووکمان نییە، یەکسەر جواب دەوە بە پەنجە. نا بە یەک پەنجە. بە یەک پەنجە. زۆر زۆر سپاس. سپاسینە مەلا خزمەت داینە. وەی ئەگەر خۆتان دەبین لە پرۆگرام. وەڵا. وەی چیتان کردووە؟ دەچێم پرسیارەکان شتەچیکە بی ئەتوو نازانمی دیەوە هەزەکەم شتەچکیە. نا وەڵا هیچ نەبوو. وەڵی باشە. بەس تۆ وتت لە چی سوچکە دەرچێم. تەمان 250 وەرگرم ناشتم. ئەوە دەبا 100 دۆلاری بووە. 100 دۆلاری بە هەر ناتبدەم. نەمزانی نامدەوێ بۆیە. لە مردنی یان یاخود لە دەستدانی چ کەسێک زۆر زۆر دەترسی؟ ئەو نییە. ئەی داک و بابت؟ یانی داک و باب لە پێش مردن لە بۆ هەمووان هاتیە. لەناو عائیلەی زۆر ناخۆشە کە دایک و باوکت لە دەست دەدەیت. بەس ینی ئیدی ئەتوو کە ئەوان بەڕێیەکیدا دەڕۆن دەگەنە تەمەنێکی پیربوون و دوایی لێ تەواو ئیدی ئەو ڕەحمی خوایە پێدا دێت و دەڕۆی لەو ژیانێ. بەس ئەین لە ئێستادا لە مردنی ئەو دەترسن زیاتر لە باشە حەز ناکەی هۆنیا دووبارە دەبێتەوە دایک و باب دووبارە نابێتەوە؟ هۆنیا چۆن دووبارە دەتۆ ینی؟ مەسەڵەن دەتوانی ژنێکی ببینی. بەخوای ئەزانی چییە ئەمنەو قسەیم کردێ لە دوای ئەوەی هۆنیاش ئەگەر دوور دووربی دووربی خوا خوا نەخواستە ئەمری خوای بکات و قەت زەواج ناکەمەوە. ئەگەر خوا نەخواستە خوا نەخواستە. single ی خوێڕی دەمینێمەوە. خەفەتەکە ئەوەیە. ژن بێنیتەوە باشە بە قوربان. خوا نەخواستە خوا نەخواستە خوا نەخواستە لەگەڵ هۆنیا جیابیتەوە ئامادەی دیسانیش هاوسەرگیری نەکەی؟ نا نا هاوسەرگیری ناکەمەوە. سیخەت بە خۆتە؟ زۆر. ئەو جارێ قەت تەواو. تۆش بە هەمان شێوە هۆنیا؟ جارە خەریکی ها پۆزلیانم لەبەر چای جەمادا جەمادا باشە هۆنیا بەتەئکید. تۆ تۆ لە دەستدانی چ کەسێک زۆر دەترسی؟ ئێستا حالیان باوەش باشە چونکە دایک و باوک پای ماڵن خوشک و براش بە هەمان شێوە بێ ئەوان ماڵ شیرازەی تێکەچێت بەڵام کاتێک کە تۆ بەلای ژیانێکی تراڕۆی ژیانێکی تازە بە خۆت هەڵەبژێری طبعا باوەش باوەش بەتەئکید لە دەستیانی دایک و باوک مەترسم زۆریش شەو نییە بیری لێ نەکەمەوە نەیە بە مێشکمە هەمووان شتەمان بەسەر هاتووە ینی کە بیریشی لێکی تۆش گری لەگەڵیا بەڵام باوەش. باشە دەتوانی تەلەفۆنێک بۆ دایکت بکەی؟ بڵێی دایکە گەرنم ئازا دەکەین؟ بۆ نا. پەیوەندێک بە دایکتەوە بکە بزانە دەڵێت چی؟ بڵێ دایکە گەرنم ئازا دەکەین منت خۆشەوێ چ گلەیەکت لە من هەیە؟ باشە فەرموو. سناپیش بۆی دەکا ڕز ستریکشتانێ لەگەڵ دایکت؟ 1500 شتێکە. ماشەڵڵا. چۆنی ئاواتی گیان باشی؟ بە قوربان. باش. تەمام با نوێژەکەی بکە بۆ مەکاتەوە. دەی جوان نوێژەکە باشتر و فەرزترە واجبترە. پرسیارێک لێ دەکەم دەڵە بڕگەی ئەگەرە لە پرۆگرامەکەی تریش لە هۆنیامان کرد بڕگەی ئەگەر ئەگەر باوەش وڵاتێک بووایە ئەبوو بە کامە وڵات؟ کەنەدا. کەنەدا بۆ؟ حەزم لێیە لە مناڵیەوە هیوایەتێک بووە. باش ئەگەر تۆ ئاژەڵێک بوویتایە دەبوویت بە کامە ئاژەڵ؟ لەسەرم کەدر لەو بینی ئەم بەخۆم زۆرم کێف بە گورجی دێ گورگ گورگ لە خۆشمان دەیبینمەوە لە زۆر لە بوار جاگوار نەما بۆ بە گورگ ئەوە جاگوارەوە ئەوە لە ڕوئیای ئەوە جاگواری هۆنیای گورجی خۆتی باشە ئەگەر خواردنێک بای دەبووی بە کامە خواردن؟ جوپا. چی؟ جوپا. بە قوربانم. ئەگەر سارەیەک بوویتە دەبووی بە کامە سارە؟ BM BMW. سارێکتان پێ؟ بەخۆم فۆرد فیوژنم پێ. باش. ئەگەر کەلوپەلێکی ناوماڵ بوویتە دەبوویتە کامە کەلوپەل؟ وڵای سەرازە خۆشە زوو زوو دەکرێ و تمشایەک دەکرێ سەردانی دەکرێ. باشە ئەگەر جلوبەرگ بووێت بوویتە دەبیتە کامە بڕاندی کامە جلوبەرگ؟ لە براند وڵی گوچی و لزڤیتیۆن هەردووچان زۆر سەرسام بین. ئەی کام مەسەلەن کامە جلوبەرگ مەسەلەن فانیلا شۆڕ بۆ ناریزی ژێرەوە دەی کراس پانتۆڵ ناوی چییە ستایلێکی ئیتاڵی ئیتاڵی قەمیس و پانتۆڵ تێگەیشت وەکو بەناوبانگێکی عالەمی بوویتە دەبوویتە کامە بەناوبانگ؟ بیگ سنوپ دۆگ بیگ سنوپ دۆگ بیگ سنوپ دۆگ باش ئەگەر تۆ گۆرانێک بوویتە دەبوویتە کامە گۆران؟ وەڵی نازانم ئەمەیان خۆت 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 مێریش گۆرانی وەڵی ئێستا گۆرانیشی زەکەریا زۆر زۆرم پێ خۆشەوە بۆ ژەرمەوە دەرێ ئینشاڵڵە لەو مدەی لانێ کە بکەی بەرکەمەوە شەکی جوانە باشە هەموو جار لە پرۆگرامەکانە هۆنیا گۆرانی وتووە با ئەوڕۆ جۆمان لە سەوتی باوەشی ئەزای چیە ئەمن نارم سەوتم ناخۆشە سەوتی خۆم زۆر پێ خۆشە بەس ینی لە ڕووی هونەریەوە ئەمن لۆ second sound باشم ئەنی sound ی ئەسلی ناتانم ئەو ئەو tone و ئەو دەنگەی دەربکەم ئێستا کە ئەو گۆرانی دەڵێ ئەمن لە بنەوە نەوە سەوتەکی دەر دەکەم دەمە second sound sound ی دووەم ئێستا لۆ گۆرانی تێگەیشتم لە تۆ هەمومان گۆرانیمان وتۆ لە ناو سارە بۆ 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 عیلە دانیشتنەوەە بەڵام با ئەم جارە جیاوازتر بێت تەلەفۆنەکەی با باشە تەلەفۆنەکەی تەلەفۆن ئەوەشم لەبیر ناچێت حازرن فەرموو دایکیان لە مایکی خوا قبوڵی کات باشە قوربان خوا قبوڵی کات دایە باشی بە قوربانە بم گەردن مازاکەی بە قوربانی ڕۆحم خۆشمەوێی قوربانە بم نوری دیە من زیاترم خۆشەوی چیە بۆ ئەڵێی. بە قوربانم وەڵا هیچ نییە. قەزاو لە ناوی ئەو ئەی هیچ گلەیەکە لە من نییە. تەنیا گلەی دووریەکەت. بە قوربانە بم دووریەکەشم بە ساقەو بێ بە قوربانی دڵە بم. خوانەکە خوانەکە من بە ساقەم ئەی باوەش چۆنە. دایکان لە پڕەکانم. من خۆشتریا باوەش. وەڵا هەردووکتان. یەکێکمان. هەردووکتان گوێم لێیە. باوەشم زۆر خۆشە. ئەی بە قوربانی تۆ قوربانم. بە قوربانی تۆم دایە باشە بەستاقەوەم دایە گیان قساکەینەوە بۆ قوربانم جا چۆن بیرە ناگەین باشە قوربانم بەستاقەی ڕەحەبم لەگەڵ تۆشا ئیشەڵا قساکەینەوە قوربانە بم بای بای دایە گیان کاکە گەرم بوو لە چی نەخۆین ئێستا دەخۆین باشە دەست خۆش دەستی ماز دەکەم دەستی دایە گیان باوەش با بچین لای گۆرانیە باشە بێکەوە تەواوی دەکەین ئەخە گۆرانی لەوانێ بە تو نەگوترێ ئەی تۆ بیڵێ زۆر زۆر قورسە و هەوڵیشی بۆ دەدەم فەرموو باش بێرۆ ئیتر من تۆم ناوێ پیرێ کردم لەو دنیای ڕەنجی بەهاریت نەمەوە بۆنی جارانت لێنا بێڕۆی تر من تۆم ناوێ پیرێ کردم دنیای ڕەنجی بەهاریت نەمەوە بۆنی جارانت لێنایێ ڕابردووم بەبیرم تەواو بەسەر لەوەندی زیاتر ناڕۆم. دەست خۆش بەس ئەو گۆرانی زۆر قورسەوە زۆر زۆر یعنی ئەمە ئەمن دەکەم ئەدا و شتی زۆر تێدایە زۆری تێدایە یعنی زۆر بەرزبوونەوە و نزمبوونەوەی ئۆکتافی تێدایە detail و وردەکاری زۆر ئارە تێدایە. وەڵا. وەڵای ئافەرین زەکەریا عەبدوڵڵا. تەمرینێکی زۆرم لۆی کردیە ئەوەش ئینشاءڵڵا لەو ماوەی هەر حەزم لێیە cover ی کاتەوە ئینشاءڵڵا. ئینشاءڵڵا باشە هۆنیا هەندێک جار هەیە دەبینم لە page ەکان زۆر ڕەخنەی جلوبەرگەکان لێ دەگرن ئەڵێن هۆنیا زیاد لە حەج جلوبەرگەکانی نیمچە ڕووتە یاخود داپۆشراو نییە تەبعەن ئەمە ینی ماوەیەکی باشم بەڵێنی پرۆگرامشمان داوە جا هەندێک جارێ مەسەن search م کردووانە لەوانەیە بۆ نە مەسەلەن منیش دابنیشم میوانێکی ئێوە بم زۆر search لەسەر من بکەن وەڵامی تۆ بۆ ئەو comment انە چییە بۆ ئەو قسانە؟ پێش هەموو شتێک لە من زۆر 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 ڕووتری تیایە لە ناو social media ئەمە ئەوە دوو من یەکەم شت چۆن ئەڵێی مێردم کێشەی نییە و بێ لەوەش من ئەزانم جلەکانم بۆ کوێ لەبەرەکەم جلی بازاڕم جیایە جلی مۆڵم جیایە جلی حەفلەم جیایە جلی پرۆگرامم جیایە جلی بۆنم مناسەباتەکانم جیایە و جلی خۆشم هیچ بە ڕووت نازانم ینی لە من زۆر زۆر جل ڕووتر هەیە ئەیبینی بۆیە هیچیان پێ ناڵێم ئەوە ژیانی خۆمە. ئەزانی چیە شوێن بۆ شوێن دەگۆڕێ ئێسانێکەوە کە دێتە ناو عائیلەی مە دەیبینم بە دایم جلکی کوردی لەبەر یانی لە تا لۆ ناو خواردنەوانە ژادنیشی جلکی کوردی لەبەر دەکا ئەو مەجموعەیە پێویستی بە جلکی کوردی لەبەر کات تەواو جلکی کوردیە دەستە شوێنێکی ڕاقیە شوێنێکی کە دەبینی ئەو هەمە خەڵکەی لێ هەمووی یەک لێکی ڕاقی ترە لەوانێ ئەسەن کەم کوردیشی لێبی جلێکی ئاسایی لەبەر دەکات شتێکی ئاساییە خۆ ئەمە لە 2024ین. دواتر شتێکیش هەیە یانی بەڕاستی تۆ بۆ نە مەسەلەن خاوەنی خۆت هەیە ساحێبی خۆت هەیە ئەگەر کەسێک کێشەی هەبێ ئەمە دەبێ باوەش بڕیاری بدات کە مەسەلەن کێشە لەسەر ئەو بابەتە لەسەر جل و بەرگەوانە بۆیە تەسەوە دەکەم شتی زۆر لەوە گەورەتر هەیە کە خەڵک خۆی پێوە مەشغوڵ بکاتەوە وە دوایەوە تۆ بۆ منە مەسەلەن من هەموو کات دەڵێم هۆنیاتان ئەگە دەوێ هونەرەکەی هۆنیاتان بوێ یعنی جلوبەرگەکەیتان نەوێ ستایلەکەتان نەوێ یان بۆ ژیانی خۆم بۆ خۆم دەنگم بۆ ئەوان ئافەرین یانی شتێکی ئاوەیە بەڵام ئیتر ئەوە باش بوو تۆ خۆش قسەت لەسەری هەبوو ئیتر کۆتایی پێ بێ باشە براڤۆ ئەمن زۆر لەسەریتی باشە باوەش سیلاتی هەڵبژارد هۆنیاش natural تەبعەن full full fresh ە no sugar no sugar. ئەوە جەماعەت بێجگە لەوەی فراولەشی هەیە زۆر زۆر تایبەتە. ئەرەوەڵا دایم شەڕمانە لەسەر strawberry ەکەی. منیش ice coffee لام دەستان هەڵبژێ. وەڵای تایبەت. جا بۆ وەکو بوک و زاوەکان ناکەن؟ نا وەڵا هەر ئەو شتەمان هەیە. لە ناو خواردنیش کە دادنیشین نانێکی دەخۆین ئانی ئەمە شتێکی داوا دەکەم ئەو شتێکی کە داوا دەکات لۆی کە تێکەڕکەین ئەم نیوی دەخۆم. فرێشبوونی کرد؟ زۆر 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 خۆشە. بەس دەستان خۆش بێ. زۆر سپاس بۆ کۆمپانیا BGT کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە و اینجا هەر میوانێک کە بەرەمەکان تاقی دەکاتەوە بە جدی پێش تاقی کردوەوە بەبێ دوودڵی بەلایەوە خۆشە. باشە لە چ جۆرە مردنێک دەترسیت؟ بەڵام مردن بە عەزابەوە زۆر ناخۆشە. یعنی زەلیل بی. زەلیل بی لەسەر زۆر ناخۆشە. مەسەڵەن هەیە دەڵێت بە دەعم بە سوڵتان. ئەوە شتێکی زۆر باشترە زۆر پێم باشترە چونکە تۆ زانیت چێ کە دەعم دەکەی ئەو دەقەی حالەتە هیچ ئاگا لە خۆ نییە و هیچ نابینی بەس ئا بەسە تو تو حسێب کە شەش مانگ حەفت مانگ لەسەر جێیەکی زەلیل بی زۆر زۆر ناخۆشە لەو مردنی زۆر دەترسم. لە چ جۆرە مردنێک تۆ دەترسی؟ خنکان. خنکان یانی فۆبیا لە ئاو شتێ وەکو ئاو نا یانی فۆبیام لە هەناسە توندی هەیە. دەستی ئەوەندەی لە سەیرکان دادەنێم لە لە عاردی بی هەتا ئەنگە نەفەس دەبی ئاین سوعبەت و شتیا دەکەین جاروە دەست ئەوەندەی ئەوەندەی دەگرم یەکسەر ئیدی تەنگە نەفەس دەبی. باش زۆر زۆر سپاس بۆ ئێوە. سپاس بۆ تۆ. مەمنون کە من منەتم پێ لە دڵەوە قسەی دەکەم کە ینی بۆ هەر پرۆگرامێک بۆ هەر پرۆژەیەک کە هەبوو بێ قسەم لەگەڵتان کردو قسەی منتان نەشکاندووە ئەمە قسەی برای گەورەی دەشێ. زۆر زۆر سپاس مەمنونم لە گەورەی خۆت زۆر زۆر سپاس ئێوەش بە هەمان شێوە وەکو خێزانێک هەموو کات تەعامولمان کردووە هەندێک قسە هەیە کە وتومانە یعنی ئێمە لە ڕۆژانی مەسەن شخص خۆمان لە وەرزش یان مەسەن لە بەشێک ئەو ڕیکلامانێک کە بەیەکەوە هاوبەشن هەمانە گرێبەستمانەیە ینی جگە لەوەی کە وەکو بەناوبانگ یەکتر دەناسین هەر کەسە لە بواری خۆی ینی برادرایەتێکیش دروست بووە دۆستایەتێکیش دروست بووە کە پێم خۆشە هەموو بەناوبانگەکان ینی ئەو تەعامولان هەبێ بۆیە هەمان بەیەکەوە جوانین اینجا سوپاسی هەڵوێست و مەوقیفی ئەوە دەکەم کە هەموو کات لەگەڵمان بوون زۆر زۆر سوپاس دەستان خۆش بێ و ئیشاڵا سەرکەوتوو بن تۆ لە مەجالی خۆتا هۆنیاخانیش لە مەجالی خوا قسەی کۆتاییتان چییە؟ زۆر زۆر سپاس بۆم پرۆگرامە جوانە ماندوو نەبن چێشتان وەرگرن ئەوڕۆ لەو یاری و لە فامیلی فەن زۆر زۆر تایبەت بوو دەستان خۆش بن. دەستخۆشی بەرنمەکە لێ دەکەم هەر سەرکەوتوبی هەر لە سەرکەوتوندا ببینم و جەماعەتی پشکامێڕاش بە جدی هیلاک بێمەوە و دەستخۆشیش لە بۆ فامیلی فەن و کۆمپانیای بیژیتی. کۆمپانیای بیژیتی. دەستان خۆش بێ زۆر زۆر سپاس بۆ فامیلی فەنی هەولێری پایتەخت هەولێری خۆشەویست ئێوەش کەزانە جوانەکان منداڵەکانتان بێنن لێرە وەرن جێی خۆش دروستکەن ڕستورانت و مەتعەم و کافتریا و لە هەمان کاتدا مارکێتی لێیە دەتوان بێن لێرە ینی ئێمە enjoy کەن لە جەوە خۆشەیە. بێ لەوە یاری هەم بۆ گەورەیە هەم بۆ بچووکە ینی ئەو متعەی مناڵی کە نەتبینی وەرە لێرە بیبینە جێیەکی بە جدی زۆر زۆر خۆشە اینجا لە هەمووی گرنگتر ئەوەیە کە یاریەکان زۆر زۆر safety نە زۆر زۆر guarantee نە ئەنی هەتا ئەو ئێستا لە 2009 کە ئێرە دامەزراوە کەسێک پەنجەیەکی بە خوێندا نهاتوو ئەوە زۆر زۆر گرنگە بۆیە سەردانی فامیلی فەن کە هەرچەندە ماشەڵا هەر بەبەر ناکەێ بۆ دەڵم ئێوە ژۆرم پێشنیارتان بۆ دەکەم سپاس بۆ کۆمپانیای BGT هەر دڵخۆش بن کوردستان ئاوەدان و هەر لە خۆشییا بن. پڕۆگرامی خۆم و خۆت بە سپۆنسەری کۆمپانیای BGT داما فامیلی فان پێشکەش کرا.